گرفتەکانی سەرجەم چین و توێژەکان ژمارەیەک لە پەرلەمانتارانی لیستی یەکێتی نیشتیمانی کوردستان گرتوخانی پیاوان و ژنانی شاری کەرکووکیان بەسەرکردەوە ئامانج لە بەسەرکردنەوەکەش لە نزیکەوە ئاگادار بوون بوو لە دۆخی گرتوخانە و چۆنێتی مامەڵەکردن لەگەڵ زیندانیاندا لەو بەسەرکردنەوەدا پەرلەمانتاران بەڵێنیاندا سەرجەم کێشەکانی زیندانیان بگەیەنە لایەنە پەیوەندیدارەکان بەمبەستی چارەسەرکردنیان ژمارەیەک لە ئەندامانی ئەنجومەنی نوێنەرانی عێراق لە سەرلیستی یەکێتی سەردانی گرتوخانەکانی پیاوان و ژنانی شاری کەرکووکیان کرد لە نزیکەوە لە کێشە و کەموکوڕەکانیان کۆڵیەوە و وەک خۆیان ئاماژەیان بۆ کرد گرتوخانەکان بەتایبەت ژنان وەک پێویست نیە و کێشە و کەموکوڕی زۆریان هەیە لەوانەش نەبوونی شێلتەرێک بۆ داڵەدانی ئەو ژنانەی کە ڕووبەڕووی کێشە دەبنەوە یاخود نەبوونی شوێنێکی تایبەت بە کچانی خواری و 18 ساڵ لە کاتی دەستگیرکردنیان ئەوە تێکەڵ بە ژنان دەکرێن و ئەوەش کاریگەری سلبی لەسەر ئەو کچانە جێدەهێڵێت ئاوکات بڕیاریاندا لە ماوەیەکی کەمدا کێشەکانیان بگەینە لایەنە پەیوەندیدارەکان و هەوڵی چارەسەرکردنیان بدەن زۆر لە ڕێکخراوەکانی ژنان و ڕێکخراوانەی تر باسی ئەو نەهامەتیانەیانە کرد بەتایبەتی ژنان لە شاری کەرکووکا تووشیانە بێ بەتایبەتی کاتێک ئەگەر کێشەیەکیان هەبێ شەڵتەرێک نیە بۆ داڵدەدانیان و هەروەها ئەگەر هاتوو منداڵێک کچ بێ دایک و باوکی لە یەکجابنەوە خانەیەک نیە بۆ ئەم جۆرە مناڵانە و هەروەها ئەگەر هاتوو مناڵێکیش بە هەمان شێوە ئەگەر خوارە 18 ساڵ بێ کێشەیەکی هەبێ جێگایەک نییە بۆ مناڵانە جێگای ڕاگرتنیان بێ بەڵکو تێکەڵاو بە ژنانە کرێ ئێمە لە گرنگترین سەردانەکە مانەوە بوو سەردانی گرتن و گواستنەوەمان کرد لێرەدا سەردانی هەموو گرتن و گواستنەوەمان کرد کە لە کاتی ئێستایە پێشتر وەزعی گرتن و گواستنەوە لە شاری کەرکووکا زۆر خراپ بوو کە ئێستا گوێزە بوویانەوە بۆ جێگایە کە بە حساب ئەم جێگایە باشترە لە جاران بەڵام بەداخێکی زۆرەوە چەند قاعە چوار قاعە بوون هەر قاعەیەک بەجارێ 50-60 کەسی تیا بوو کە زۆر زۆر وەزعی قاعەکان خراپ بوو سەردانی بەڕێوەبەرایەتی تەسیراتی کەرکووکمان کرد و پاشان مدیریەتی پۆلیسی کەرکووک بۆ ئەوەی بە ئاگا بین لە کێشە و لە موعاناتی ئەو ئامرێتە لە کەموکوڕەکانیان و لە هەمان کاتە گوێبیستی ئەو موقفانە ئەو سیژنانە بین کەم تەوقیف کراون بە مادە یاسایەکانی دیکە جگەل لە مادەی چواری تیرۆر لە نزیکەوە بە ئاگا بین لە موعانات و لە کێشەکانیان و لە هەمان کاتە کۆمەڵی کێشە و گرفتیان هەیە بتوانین لە ماوەکانی ڕابردوو کێشە و موعاناتی ئەم بەڕێوەبەرایەتیە بگێنینە جیهەتی موختەز بۆ ئەوەی چارەسەری گونجاویان بۆ بدۆزرێتەوە و لە هەمان کاتە ئێمە متابع بین چاودێر بین لەوەی کە کێشەکانیان لە ماوەکانی داهاتوو چارەسەر دەکرێت گرتوخانەکانی شاری کەرکووک تا ڕادەیەک کێشە و کەموکوڕی هەیە ئەمە وتەی ژمارەیەک لە ئەندامانی ئەنجومەنی نوێنەرانی عێراقن لەسەر لیستی یەکێتی کە لە سەردانێکیاندا بۆ گرتوخانەکان کێشەکانیان بەدی کردووە و ئاوکات بەڵێنیاندا کێشەکانیان بگێنن لایەنە پەیوەندیدارەکان و هەوڵی چارەسەرکردنیان بدەن بۆ ئەوەی زیندانی کراوان کۆتایی بە کێشە و گرفتەکانیان بێت شڤان محەممەد کەناڵی ئاسمانی کەرکووک بەرخودان و بەرگریێزە کوردیەکان لە